خۆشەویستان لە تۆری دۆمی بەین بەش کوردستاندا باس لە گرفتێکی چاو دەکەین و خێلبوونی چاوە ئێمە گفتوگوی وردەکاری ئەم بابەتە هۆکار و چارەسەر و فاکتەرەکانی توشبوون بەم حاڵەتە و هەروەها تەمەن و چەندین بابەتی تر لەگەڵ دکتۆر بەختیار قادر جاف پسپۆری نەشتەرگەری و نەخۆشیەکانی چاو دەکەن کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە دکتۆر بەخێراتی سپاس بۆی لەگەڵ مە بەشداری زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ میوانداری دکتۆر ئێمە ئەمڕۆ باس لە خێلبوونی چاوەکەین با یەکەم پرسیارمان بۆ دەست پێ بکەین کە خێلبوونی چاو خۆی چێ جیاوازی چێ لەگەڵ تاکێک کە بە ئاسایی دەبینێت بەڵێ جوانە سوالەکە تاکێک کە بە ئاسایی ئەبینێ هەردوو چاوی لەبەرەوەی ئێمە کاتە سەیری شتەکانەکەین دوو چاوەکە مەسافەیەکیان هەیە ئەم مەسافەیان کە هەیە و چاوەکان خۆیان لەم سەر و لەو سەر و ڕویان بۆ دەرەوەی بەڵام ماسولکەکانی هێنێتەوە بۆ ناوە کاتۆکو دوو کامیرە وایە کە لە دوو گۆشەی جیاوازەوە سەیری ئەو شتە بکەن ئەمە پێویستی بە سێ هەنگاو هەیە بۆ ئێمە بتوانین تووشی double vision نەبین یعنی تووشی ئەوەی کە چاوی خێلێ و شتێک بەدوا نەبینێ پێڵن double vision ئەبێ یەکەم جار لە هەردوو طبعا ئێمە دوو بەشی مێشکمانەیە بەشی لای ڕاست و بەشی لای چەپ چاوی لای ڕاست و لای چەپ دەمارەکان عەکسە بنەوە ئەگەڕێنەوە لە ناو مێشکە ڕاستە چێ بۆ چەپ و چەپە چێ بۆ ڕاست ئەمە هۆکاری ئەوەیە کە شتێک بەدوا نەبینن؟ نە ئەمە هۆکاری ئەمە پێویستی بەوە هەیە دوایی ئەم بەشانەی مێشک یعنی هەردووکیان وەکو یەک شتەکان ببینێتەوە یعنی لە یەک کاتا مێشک ئەم image ە وەرگێ یعنی لە میلی چرکێ یعنی چرکێ بکەی بە هزار بەشەوە لەوانەیە لە یەک چەند میلی چرکەیەەکە ئەم وێنەیەمە بێ لە یەک کاتا ببینین بچێتەوە بۆ مێشک و هەردووکی وێنەکە تێکەڵ بکە و هەردووکی تێکەڵکە و بتوانێت جیای کاتەوە لە یەک مەسافەی شتەکان ئەو کەسانی کە ئەمەیان نەبێ بۆ نمونە چاوێکیان ڕاستەوخۆ ڕووی لە چاوێکیان تەرکیزەکە چاوەکەی تری بۆ لایەک ڕۆشت یا بۆ ناوە یا بۆ دەرەوە یا بۆ سەرەوە یا بۆ خوارەوە لەبەرەوەش ئەم شتە دروست نابێ ئەمە پێڵەن خێل زۆر باشە دکتۆر ئەم خێلیە مەرجە لە چاوی ئینسانەکە دەرکەوێت واتە من چاوێکی تەبعیم هەبێ وەکو کەسێکی ئاسایی دەرکەوێت بەڵام ئەم گرفتی double بینینەم هەبێ خۆی خێلی جۆری زۆر زۆرە لەوانەیە قورسترین بابەتی بەڵێ لەوانەیە هەتا بۆ ئەوانەی ئێمە بۆوانەی خوێندنی باڵاش ئینەکەین لەوانەیە قورسترین بابەت بێ بۆ تێگەشتن ینی هەتا بۆ دکتۆرەکان بۆ ئێمە مەسەلەن چۆنێتی تێگەشتنی وردەکاریەکان و هۆکاری دوایی چۆن دروستە بێ و جیاکردنەوەی بابەتێکی قورسە خێلی درۆینە هەیە ئەوە ئاسانەوە زۆر کەس جیایە کاتەوە ینی خێلیەکە لە ڕواڵەتیە ئەمە بۆ نمونە مناڵ کە لە دایکە بێ پێڵەکانی چاوی ئەم پێستی زیایی هەیە سپێنەکەی کەم دەرەکە یەکسەر ئەیوینی ئەڵێ مناڵە خێلە زۆر جارەڵێ دراوسەکانمان پێمانەڵێ خێلە پیرەژن خەڵک پێڵێم چاوە خێل بووە بەڵام لە ڕاستە خێلی درۆینەی هەیە خێڵی خێلی ڕواڵەتی هەیە وە جۆری تر خێلی هەیە خێلی شاراوەیە یعنی ئیلا ئێمە بە فەحس دەرەکەوێ ئەو کەسە زۆر زۆر کەس خێلیکی شاراوەی هەیە بەس ماسولکەکانی کۆنتترۆڵی کردووە خێلی ڕاستەقینە ئەوانە بە شێوەیەک جیاکرێتەوە بۆ نمونە عادەتەن خێلی چییە ینی چاوێکیان تەرکیزەکە یعنی تۆ جاری وایە خێلی هەیە پێڵن alternating ینی ماوە ماوە هەیە و نییە یا جارێ ڕاستە جارێ چەپە تۆ ناتوانانی جیاکەیتەوە بەس ئەو چاوە کە تۆ سیر مەسن کە قسەی لەگەڵەکەی بە چاوێک سیر دەکە چاوەکەی تری یا بۆ ناوە ڕۆشتو یا بۆ دەرەوە ڕۆشتو ئەمە ئەمە خێلیە ئەمە زۆرتر هەستی پێەکەی و پێی ئەزانی جاری وای قورسە بزانی بە کام چاوەیان سیرتەکە بەڵام ئەو خێلانە زۆر جار چاوەکە تەمەڵە یا باش نبینێ یان ئەوەیە کە هەردووکیان بۆ نمونە بینێ بەس جارێک ڕاست خێلە بێ جارێک چەپ ینی ئەمە ئەو شتەی لە دەست داوە کە هەردوو چاوەکە بتوانن بەیەکەوە وێنەکان ببینن ئەوە دکتۆر ئەوەی ئێمە بەڕواڵە تێبینین هەندێک جار هەیە دوو چاوەکە ئەواتە هەردوو گلێنی چاو بەرەو لای لوتەوەیەت و لێک نزیکە بنەوە هەندێک جار هەیە دەبینین چاوێک لە ڕێکی خۆیەتی ئەوی تر بە شێوازی جیاواز ئەجوڵە جار ئەچێتە تەنیشتی چاوە جارێتە پێشەوەی چاو هەندێک جارێ هەردوو گلێنەکە ڕێک عکسی یەکەن ڕێک پێشەوانەی یەکن ئەمە چۆن ئەمانە جۆری جیاوازی خێلین یاخود چۆن بەڵێ سەرەتا بۆ ئەوی بزانین مەسەرەن چاو چۆن ئەجوڵێ یعنی ئێمە کە شتێکە بینین سەیری لای ڕاستەکەین یەکسەر دوای سەیری لای چەپەکەین هەردوو چاوەکە بەیەکەوە ئەم تۆپی چاوە چوار ماسولکەی هەیە دکتۆر قسەشەکەی ببور بەڵام وەکو ئەوی لەسەر شاشەکە ئێستا هاوکارانم ئێستا ئەمانە ئەمە چاوەکە بۆ ناوە هاتووە زۆرتر لە مناڵان هەیە ئەو چاوانەی کە دووربینیان هەیە چاویان کزە چارەسەر نەکراوە عینێکی وەرنەگرتووە خێل بووە ئێستا ئەمە چاوی چەپی خێل بۆ بۆ لای لوتی ئەو چاوی کە بەبوون بەلای لوتی خێل بوو ئەویان چۆنە بینێ ئەوە ئێستا لەو کاتیان نبینێ بە چاوەکەی تری داخەی. چاوەکەی تری داخی ئەمە ڕاستە بێتەوە ئەگەر تەمەڵ نەبێ و کزی زۆر خراپ نەبێ زۆر باشە ئێستا ئەمەش مناڵە چاوی چاوی ڕاستی بۆ لای لوتی ڕۆشتووە ئەمانە ئەها ئەمە بە هەمان شێوە چاوی ڕاستی بۆ لای لوتی ڕۆشتە لە بەرەی چاوی بە چاوی چەپی سیرەکە سەیری کامیرەکە کە ئەمە هەردوو چاوی کزە ئێمە کاتێک کە سەیری شتی نزیکەکەین هەردوو چاومان بۆ نزیک کزە بێ ینی خێلە بێ نەوعێک لە خێلیەک هەیە کە شتێکی ئاساییە کاتێ سەیری شتی نزیکەکەی بۆیە ئەو کەسانەی کە ها ئێساوە بە چاویلکەوە باشە خێلیەکەی باش بووە دکتۆر ئەم زۆربەی وێنەکانی کە بینیمان مناڵن بۆچی زیاتر مناڵمان بینی مناڵ زۆرتر چاویان خێلە بێ لەبەری چاویان کزە زۆر جار چاویان کورتبینیکی ینی دووربینی تایە با بڵێن چاویان دەرەجەی زائیدی عینەکی بووە بێ ئەمانە ئەگەر چارەسەر وەرنەگرن چاویان زۆرتر خێلە بێ ینی زۆرتر خێلیەکانی مناڵان بۆ ناوە خێلەکانی گەورە بۆ دەرەوەی زۆر باش ئەکرێ لەگەڵ لە دایک بووندا ئەم مناڵە گرفتی خێلی هەبێت بەڵێ ئەی باشە کاتێ بۆ منە لە تەمەنێکی جیاوازدا تووشی ئەم خێلیە دەبێ لە چ تەمەنێکدا بۆ منە مەترسی نامێنێ ئیتر ئەو تاکە تووشی خێلی بیان تا گەورەش دەبی تا بە تەواوەتی دەچیتە تەمەنەوە هەر گرفتی ئەوەت بۆ دروستە بێت هەندێک خێلی هەیە کەسەکە هیچ عیبی نییە کە گەورە بێ خێلە بێ ئەمانە زۆرتر تەمەن پەیوەندی بۆ نییە من ئەم کەسە تووشە بیان تووش نابێ بەڵێ نە بۆ نمونە مەسەەن خێلی هەیە ئەو چاوە نابینە تەمەڵە بێ کەسێک چاوێکی بینینی لە دەستەدا سەیرەکەی خێلە بێ بەرە بەرە ڕاتە دوورەوە چونکە ئێمە هەستی بینینیش گرنگە بۆ ئەوەی ئەو چاوە خێل نەبێت تەرکیزکە ینی لەگەڵمان بێ لەگەڵ چاوەکەی تر بێشت ببینێ ئەگەر و چاوی کە کزە بێ کە تەمەڵە بێ چارەسەر وەرناگرێ لە مناڵیە زۆرتر بۆ ناوەچێ بەڵام لە گەورەیە زۆرتر خێلیەکە بۆ دەرەوە ئەچێ یانەوانەی کە چاویان کوردبینیان هەیە گەورن عینەک بەکارنایەن سێرەکی خێلە بێ بۆ دەرەوە هەروەها لەگەڵ تەمەنا جاری وایە کەسەکە خێلێکی کەمی هەیە ماسولکەکانی کۆنتترۆڵی کردووە بەس کە ئەگاتە تەمەنێک و گەورە ئەبێ و ئەوانە ماسولکەکان لاوازە بن و خێلیەکەی دەرەکەوێت خێلی تریشمان هەیە وتمان کەواتە خێلی هەیە بەهۆی کزی چاوەکەوە بێ خێلی هەیە هەر زگماکە یانی کێشەی ماسولکەکان هەیە ئێمە وتمان تۆپی چاوەکە چوار ماسولکەی ڕێکمان هەیە ئەمە ئەمە گەروە بێ ماسولکەیەک بۆ لای لوتی ئەبا ماسولکەیەک بۆ دەرەوەی ئەبا ماسولکەیەک بۆ سەرەوە بۆ چوارەوە ئەمە four recti muscle دوو ماسولکەی لاریشمانێ ئەم ماسولکانە بەڵانسێک ینی ئەبێ image و کارەباییەک لە مێشکەوە بێت بە شێوەیەکی ڕێکوپێک بۆ نمونە ئەمرێک دەرەچێت کە تۆڵی سەیری لای چەپ بکەی ئەم ماسولکەی ئەم لای سەیری لای چەپەکە بێ ماسولکەی تر خاو بێتەوە بۆ ناتوانێت هەردوو ماسولکەکە ڕایکێشن ئەم بۆ لای ڕاستەوە بۆ لای چەپ لە هەمان کاتە ئەبێ هەمان کارەبایی بۆ ئەم چاوە ڕا بۆ چاوی تریش بڕا بۆی بەیەکەوە یعنی وتمان لە چەند میلی چرکەیەکە ینی چرکەیەک گەر بکەی بە هزار بەشەوە لە چەند بەشێکی ئەمە اینجا ئەو چاوە بێ بە خێرایی بجوڵێ و هەروە ئەو ڕسمە زۆر بە خێرایی بچێتەوە مێشک و بیخوێنێتەوە وەریگرێ کە ئەمە چییە یعنی بۆ منە تۆ خەتەرێک هەیە ڕوبەڕوو دەبێتەوە چۆن بەم چاوە یەکسەر هەستی پێەکەی چۆن ئەچێتەوە مێشک و ئەزانی ئەمە خەتەرەکەی و reaction ێکەکەی ڕاکردنە بەرەنگاربوونەوە یا شتێکە لەو بابەت. زۆر باشە دکتۆر بە قسەکان دەم سەرنجی ئەو ما بۆ منە سەیری لای چەپەکەی ئەبێ چاوێک بەرەو لای چەپا بڕۆ ئەم چاوی ترش بەرەو ناویش حاڵەتێکەی بۆ منە هەردوو چاو بۆ دەرەوەی ڕوخسار بڕۆ وەکوتمان ئەگەر چاوەکان بەلانسی نەبێ یان هەندێک هەندێک بەلانسەکەی لە دەست بدا لە ناو مێشکا جاری وا هەیە شتێک هەیە کە سنتەرێک هەیە مەسوولە لەسەر ڕێکخستنی ئەم دوانە ئەو کەسە کە سەرەتا خێلە بێ شت بە دوان نەبینێ بەڵام هەموو خێلیەکیش شەرت نییە بە دوان بین ئەوەی کە باست کرد هەندێک هەیە ناڕێکیەک دروستە بێت چەند سندرۆمێک هەیە چەند حاڵەتێکی تایبەت هەیە بۆ نمونە هەیە کە یعنی سەیری ئەم لایەکە پێڵی چاوی نزمە بێتەوە کە سەیری ولایەکە پێڵی چاوی گەورە بێ یعنی هەیە جۆرە ناڕێکیەک دروستە بێ کامە چەند سندرۆمێکە لەوانەیە کێشە دروست نەکەن خێلی ترمان هەیە بە بۆنەی ئێستا مناڵ هەیە خێلە نابێ هەمالیکی لەوانەیە وەرەمێک لە شەبەکەی چاوی هەیە لەوانەیە شەبەکەی چاوی کز بێ لە سابیستی ئەوانەی retinoblastoma یان هەیە ینی وەرەمێکی ناوچاوە کە لەوانەیە درەنگ پێی بزان لەوانەیە بیلبیلەکەی سپی بێ اینجا پێی بزان ئەمە لەوانەیە بەس بە خێلی دەرکەوێت ئەوە غەڵەتە کە مناڵێک خێلی هەبوو بڵێ لێی گەڕێ و دوایی گەورە بوو خۆی چاکە بێ یان ئەڵێ وەڵا دەستیان ڕاکێشاوە دەست ڕاکێشان هیچ پەیوەند هیچ پەیوەندیەکی بە خێلیەوە نییە بە هیچ شێوەیەک باش فعلا گەورە بێ منداڵەکە خۆی چاوی چاکە بێ ئەگەر مەسەەن ئەگەر جۆری خێلەکە بڵێن جۆری خێلەکە بڵ هەندێک خێلی کەم هەیە وەکوتمان خێلی درۆینە گەورە بێ چاک خێلی درۆینە بەس خێلیەکانی تر نا ئەبێ چارەسەر بکرێت. زۆر باشە جیاواز لەمانی کە باسمان کرد دکتۆر هیچ حاڵەتێک هەیە فاکتەرێک هەیە بێتە هۆی لاوازبوون و تێکچوونی ئەو ماسولکانە و دواتر خێلی لێ بکەوێتەوە بۆ نمونە زەبرێک بێت ماندووبوونی چاو بێت بەڵێ بۆ نمونە مەسەنگەر لە گەورەی باسکەی ئەوانەی غودیان هەیە نەخۆشی غودیان هەیە تەسی لە چاوەکەکە لەوانەیە چاوەکە دەرپەڕێ لەوانەیە تووشی خێلی ببێ لەوانەیە پێڵوی چاویدا گەورە ببێ مەسەەن چاوی دەرپەڕێ یعنی ئەمە یەکێکە لە هۆکارەکان هۆکار هەیە نەخۆشی دەماریە یعنی تەسیر لە ماسولکەکانی جسمەکە لەوانەیە پێڵوی چاوەکە دابەزێنێ وەک وەڵێن myasthenia gravis یان myopathy ینی ماسولکەکان لاواز دەبن ینی کە نەخۆشی ماسولکە ئەو ئێمە دوو جۆر ماسولکەمانێ ماسولکەی داخلیمانێ ناوە لە جسمە هەمووی لەوانەیە تۆ بڵێ مەسەرەن وەکو چۆن ماسولکەی دڵ ماسولکەیەکیش هەیە لە ناو چاوە سێ جۆر ماسولکەش هەیە ئەوەی بیربیلەکە بچووکە کاتەوە ئەوەی گەورەیەکە ئەوەی accommodation ەکە یانی تەکەیف ئێستا ئێمە چاوی ئێمە هەتا چل ساڵی بۆ دوور دروست کراوە سەرێکی کە سەیری نزیک شەکەی جوان ئەبینی و گەورەیە کە لە دوای چلەوە ئەم accommodation ە نامێنێ ئەمە ماسولکە ئەو ماسولکانەی کە چاو ئەبن بۆ لای ڕاست و چەپ و سەر خوارەوە پێیان ئەڵێن somatic یانی ئەو ماسولکانن بە ئێسکەوە بەس وەکو ماسولکەکانی دەسوان وەکو ماسولکەکانی دەرەوەوان ئەمانە ینی خۆکردە voluntary ە ینی voluntary ینی خۆتە توانی بیجوڵێنی بەس ماسولکەکانی ناوچاو بۆ نمونە بیربی لە گەورەکردن و بچووکردن خۆت ناتوانانی ئەمە پەیوەندی بە پێڵن autonomic nervous system یعنی دەمارەکانی ناوچاو زۆر باشە با بێمە سەر ئەو دەستڕاکێشانە ئێمە داپیرۆم زۆربوونی زۆرمانە دایک و داپیرۆ ئەمانەمان هەر بیستۆمانەکە دەستی منداڵەکە ڕامەکێشە دوای چاوی خێر بێ بۆچی پەیوەندی نییە بۆچی ئەمان واڵن نە مەڵاش و پەیوەندی هەیە و نە دەست ڕاکێشانیش پەیوەندی هەیە چونکە ئەم دەمارانەی کە وەکو باسمان کرد ئەم ماسولکانەی چاو ئەبەن بۆ ڕاست و چەپوانە هەموو کۆنتترۆلەکان لە ناو مێشکایە لەبەر هیچ دەمارێک لە دەستەوە نەهاتووە ینی هیچ پەیوەندیەکیان نییە لە سنتەرەکانی ناو مێشکیشا لە یەکەوە دوورن بەس لەوانەیە زۆر جار من بەوە تەفسیر یەکەم ینی مەسەرەن دەست ڕاکێشان لەوانەیە لە جێچوونی دەستی پێوە بێ مناڵ دەستی ناسکە ڕایکێشی لە جێچ ئێرەی لە جێچێ ینی لەوانەیە وەکو ترساندنێک ئەمەش بەشێکە لەوەی کە خەڵکی ترە ترسێن نەڵێ دەستی ئەو مناڵە ڕامەکێشە مەسەن خێلە بێ هەم ترسانێکی گەورەیە یعنی ئەکرێ پەیوەندی بەوە هەبێگینا هیچ بابەتێک نییە هیچ پەیوەندیەکی نییە ئەم خێلیانە بەدەست ڕاکێشن زۆر باشە دکتۆر اینجا کە خێلیشە بێ مناڵەکە پەنجەیەکەکەن بە مەڵاژوویە مەڵاژووی بەرزەکەن و دوای فانە من دیقەتم ماوە دوای فترەیە چاکە بێتەوە ئەو چاوە ئەکرێ شێوازێکی خێلی یاخود جۆرێکی خێلی بەڕاستی بۆ چارەسەر بیان ئەمیش دیسانەوە نەخێر نەخێر ئەو جۆرانەی خێلی وتمان بەشێکیان هی کزی چاوە ئەبێ عینەک بەکاربێنێ بە چارەسەری کزیەکەی بکەی هەندێکی وەرەمە یا گرێ یا التهاب یا هەوکردنی ناوچاوە هەندێکی خەلەلی ماسولکەکان ئەمە بە عملیات چاکە بێ یعنی وەکوتمان هەندێک چاوەکان بۆ ناوە هاتووە بۆ نمونە ئەم چاوانەی کە بۆ ناوە هاتووە سەرەکەی پێویستە ماسولکەکانی کە بۆ ناوە یان لاوازی بکەیت ئەم ماسولکانە بە عملیات ئەم ماسولکانەی تر بە قوت کەی ڕایکێشیتەوە بۆی چاوەکە بێتەوە بۆم لا ئەمەش بە حسابی ملیمەتر و بە قیاس و بەو شێوانە دەستکاری باش ئەمە تەنها بە ڕێگەی پزیشکی ئەم ماسولکانە بەهێز دەکرێن بەڵێ بە نەشتەرگەری بە هیچ وەک نا وەرزشیش هەندێک ئەو وەرزشانە ینی ئێمە مەسەرەن کە ئەڵین پزیشکی و خەستەخانە و شتەکانی خۆمان ئێمە لە ڕاستیا گەر بتەوە کوچۆنەڵێ مەدرسەی پراکتیکیە مەدرسەی تەجریبیە لەسەر ئەساسی بەحس وەستاوە لەسەر ئەساسی ئەو شتانەی کە زیاتر لە ڕۆژ ئاواوە ئەکرێ ینی بۆ نمونە ئەوە کراوە بەو شێوەیە مەدرسەی سینی هەیە جۆرێکی تر ئەمەی تری کە پێڵەن traditional ینی یان طبی شعبی یا شتێکی وا جۆرێکی تر لە شت هەیە وەکو چۆنەڵێ ئەم ماسولکانە لەوانەیە بە قوت ببن تۆ وەکو وەرزش وەکو وەرزش ماسولکەکان بە قوت بێ دەورێکی هەبێ بەس دەورێکی بەرچاوی نابێ ئەوە بەڵام ئێمە خۆمان وەکو پزیشکی هەیە ینی مەسەن تەمرین هەیە exercise هەیە یا شت هەیە هەندێک جیهاز هەیە دایانێ ئەو مناڵەوە بکات تەرکیزی بە قوت بێ و یا لەوانە یەکێک لەوانە و کەسانی چاویان تەمەڵە چاوەکەی تری داخین بۆ ئەم چاوی بەکاری بێنێ و مێشکی image ەکانی وەرگێتەوە و مێشکی ینی وەکو چۆنەڵێ ئەو ڕەبتەی ئەو پەیوەندی لە نێوان مێشک و ئەو چاوە تەمەڵا کەم بۆتەوە بە قوتر. زۆر باشە دکتۆر شتێکی تر هەیە کاتێک لە مناڵی زۆر ئەو حاڵەتە هەیە مناڵ چاوی خۆی خێلەکاتەوە یان شتێکی وا دایک و باوکی پێڵن وا مەکە دوای چاوە ئاوها ئەوەستێ فالن چاو ئاوها وسیان. زۆر دووبارەکردنەوەی ئەم ئەم کارە ئەم چاو خێلکردنەوە هیچ گۆڕانکاری دروستەکە هیچ دروست ناکە ئەو هەروکو ڕاضە وەرزشەکە وایە زۆر وەرزشی پێکردووە زۆر هەوڵی داوە ئەو ماسوولکانە هاتۆتەوە تایم ئەگەر خەلێکی تری نەبێ وەگەر وەکو چۆن ئەڵێ بەردەوام ئەوە بکە لەوانەیە و ماسولکانە بە قوتر بێ ئەوە ئەگەر خۆشی لە ناو جسمیە ئەو ئامادەیی تیاابێ کە بۆ دوایی چاوەکە خێل ببێ ئەمە گەر شتێکی ئاگی ناخۆی چاوی ئاسایی بێ وانە بەڵام مناڵ تۆزێ ها ئەوە کۆڵی عکسە ئەگەر شتێک پێی بڵێ زۆر وامەکە زیاتر واکەوە ئەبێ ئەهمالی زۆر باشە دکتۆر با بینە سەر چارەسەرە پزیشکەکان ئێوە چی چارەسەرێک بۆ منداڵ و گەورەش بەکاردێنن بێگومان وەڵامی ئەم پرسیارە لە دوای وچانێک وەردەگرم خۆشەویستانم چانێک و دواتر لە گفتوگۆکەمان لەگەڵ دکتۆر بەختیار بەردە سەرە پزیشکەکان چیەکەوە لە تەمەنێکی منداڵی و تا تەمەنێکی گەورەش بەکاری دێنن بۆ ئەوەی خێلی چاو چارەسەر بکرێت. سەرەتا ئەو کەسەی یعنی پێم باشە ئەگەر هەر گومانێک هەر شتێک هەبێ بۆ خێلی چاو بە زووترین کات مناڵەکە پزیشک بیبینێ پزیشکی چاو بیبینێ و پزیشکی چاو پشکنینی بۆکە لە مناڵە تۆزێ فەحسەکە زەحمەتە تۆزە مناڵە ترسێ بە دکتۆر ترسێنراوە بە دەرزی ترسێنراوە کە یەتەوێ فەحسەکرێ جاری وایە ئێمە ناچارە بین بە بەنجی عام فەحسی مناڵەکە بکەین قەترەیەک بکەینە چاوی فەحسیەکەین کەواتە ئامانجی یەکەمەوەی ئێمە بزانین بزەبت خێلیەکە هەیە یان نییە خێلیەکە ڕاستەقینەیە یان نا و جۆری شاراوەیە یا جۆری مەسەەن دەرکەوتووە و مەسەەن هەردوو چاوەکە یان یەک چاوە و مەسەەن بەردەوامە یا بەردەوام نییە چونکە هەیە هەندێک جار خێلە و هەندێک جار خێل نییە مناڵ هەیە کە چاوی خێلە بێ ئاگادار یەکەنەوە ئادەی تەرکیزکە چاوی چاکە بێتەوە وە بزانین جۆرەکەی چییە جۆرەکەی زۆر گرنگە و بزانین هۆکارەکەی چییە ئەو کوتمان هەندێک خێلی هەیە پەیوەندی بە کزی چاو نییە چاوەکە بینین گرنگترە لە خێلی ئێمە یەکەم جارە بێ بینینەکە چارەسەرکەین ئایا ئەو کەسە چاوی کزە ئەگەر کزە یەکەم جار چارەسەر بکرێ و هەردوو چاوی بە جوانی ببینێت دواتر مەسلەی خێلیەکەیەت ئەبێ بزانی هۆکارەکەی چییە جۆرەکەی چییە ئەگەر هۆکارەکەی بۆ ماوەیی بێ بۆ نمونە چاوەکە کز نەبوو بێ ئینجا بوو بێ بە خێلی ئەمە زۆر جار نەشتەرگەری بۆ کرێ یانیوانەی کە بە زگماک لە دایکە بن خێلن لەوانەیە وا پێویستکە پێش چوار مانگونی و کەت لە چوار مانگونیوە تۆڕی چاو سنتەری چاو دروست دەبێ شەبەکەی چاو دروست دەبێ ئەگەر دوایەوە بیکی لەوانەیە وەکۆی وتمان single vision دروست نەبێ binocular single vision انی هەردوو چاوکە بەیەکەوە سیرکەن بەیەکەوە شت ببینن ئەو کاتە ئەما بێ زوو نەشتەرگەری بۆ بکرێ هەرچەنە و نەشتەرگەری لەوانەیە زۆر دەقیقیش نەبێ ینی لەوانەیە دوای نەشتەرگەریکی تری بێتەوە هەندێک خەیلی تر هەیە وتمان کزی چاوەکەی زۆر تا دوای ساڵێک دوای دو ساڵ دوای ئەوانە دەرەکەوێ ئەمانە هی کزی چاوە بە بەنج فەحسێکی بزانین کزیەکەی چەنە بەپی ئەو کزیەی چاویلکەی بۆ دانین و بەستنی بۆ دانین چاوەکەی ترە بەستین چەند سەعاتێک لە ڕۆژێکا بۆی بەقوەتر بێتەوە ماوە ماوە ئەیبینن زۆر جارم دایک و باوکانە ئەڵێ با بیبین بۆ ئێران بیبین بۆ دەرەوە دوایی ئەیبەن ئەڵێ هەر هەمان شت بوو وەڵا لەوێش هەروتیان عینەک و چاو بەستن ئەما گرنگەکەی وەکو وتمانەوەیە ئهمال نەکرێت لە کاتی خۆیان زوو زوو سەر بداتەوە کەواتە جۆرێکمان هەیە نەشتەرگەریە جۆرێکیشمان هەیە چاویلکێ بە زۆری ئەوانەی کە جۆرەکانی تر بۆ نمونەوانەی کێشەی بۆ ماوەی یانێ بەڵام چاوەکە کز نییە شتێکی کێشەیەکی دروست نەکردووە لەوانەیە هەر ڕواڵەتی بێ ئەوانە مەسەن Duane syndrome هەیە Brown syndrome ئەوانە لەوانێتەوە پێویست بە چارەسەر نەکە خێلی تر هەیە بۆ نمونە یعنی ئەو ماسولکەی شەشەم کە چاوەکە با بۆم لاوە زۆرتر ئەوە باوە ماسولکەی سێمیشمانەیە زۆربەی ماسولکانە جوڵێنێ ماسولکەی چوارەم هەیە کە چاوەکە تۆزی ئەسوڕێنە بۆ لایەک جاری وایە یەکێ لەم ماسولکانە ئیش ناکەن بۆ چونکە دەمارەکەی کە لە سەرەوە هاتووە یا زەبری بەرکەوتو یا زەختی سەرەکە بەرز بووە یا هەر بۆ ماوەی یا یەک لا یا هەردوو لا کێشەی هەیە ئەمانەش ئەگەر زۆر کێشەی بینین نەبێ و زۆر شت بە دوان نەبینن لەوانەیە نەشتەرگەری بۆ نەکرێ ئەگەر وانەبوو لەوانەیە بە نەشتەرگەری چارەسەر بکرێ بە زۆری ئەو دوو چارەسەرەیە کە چاویلکە لەگەڵ نەشتەرگەری زۆر باشە دکتۆر بۆ دەستنیشانکردن یاخود ناوهێنانی ئەم حاڵەتە هەم خێلی بەکاردەهێنرێ هەم تێل و تیلی و ئەم شتانش بەکارێنرێت جیاوازی نێوان ئەمانە چییە بۆچی ئاوها بەکارێنرێ هیچ پەیوەندێکی خۆی لە لە ئینگلیزیش دوو جۆرەیە لای ئێمە مەسەن ئەڵێ یا squint یا ئەڵێ strabismus هەردووکی یەک شتە. لای خۆشمان خێلی تۆزێ ناوەکە ناخۆشە لەوانەیە لە خێزانەکان مەسان بڵێ مناڵەکەم چاوی خێلە من وا هەستەکەم لەوانەیە وەکو تۆزێ ناوێکی مۆدێرنترە کەمتر پێی زانراوەڵە چاوەکەی تیلە تۆزێ قورس کەمتر ینی قورس نییە لەسەر دەروونەکە ئەگەینا لای ئێمە یەک شتە تیلی یان خێلی هەردووکی یەکشت باشە دکتۆر یەک شتم بیستوە من نازانم تا چەندە لە بواری پزیشکیا پشتڕاست کراوتەوە یاخود هیچ بنەمایەکی هەیە ئەو کەسانی چاویان کاڵە یاخود چاویان گەورەیە زیاتر تووشی ئەم حاڵەتە بن هیچ شتێکی وا بوونی هەیە؟ نەخێر نەخێر بەس ئەوانەی کە نەخۆشی ئەلبینزم هەیە یعنی ها مەسەەن ئەوانەی کە زۆر وەکو blonde ن یعنی ئەشقەرن نازان بە کوردی قژیان زەردە و مەسەن زۆر سپین پێستیان زۆر سپیە ئەمە مادەی میلانینیان کەمە زۆر تەحملی خۆر ناکەن هەیە بەس پێستەگرێ هەیە بەس چاوەگرێ هەیە هەردووکیانەگرێ یعنی ئەم نەوعە هەندێک کەس بە گاڵتەکە ئەوە هین نیاڵە وەکو فسفۆڕ دەرەکەون یعنی ئەمانە ئەگەر چاوەکانیان هەبێ بۆ نمونە مادەی میلانینی کەمە جاری وایە شەبەکەی چاویان کزە یعنی ئەمە بەهۆی ئەوەی کە شەبەکەی چاوەکەی کزە لەوانەیە خێل بێ زۆر باشە دکتۆر بەختیار قادر جاف پسپۆری نەشتەرگەری و نەخۆشەکانی چاو زۆر سپاس بۆی لە پرۆگرامی بەدوەش کوردستان لەگەڵم بەشدار بوو دکتۆر زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ هیوادارم بەسوود سپاس بۆ تۆ خۆشویستان چانێک وەردەگرم و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.